السلام عليكم مامۆستا. عليكم السلام ورحمة الله وبركاته. دادگیان باشی ئەحواڵت؟ الحمد لله خوشکی باشم، خوا لە ڕازی بێ عەرەبی، خوا چاک بۆ هەموو لایەک ڕێبازی دەستخۆش بەرنامەکەش بێکە مامۆستاجان. سپاس بۆ جەنابتان، دەستیەوەش خۆش بێ. پرسیارێکم هەبوو، زۆر داڵێن لە زۆر کەس جۆن لێ بۆ لە دەست و قاچت دیار بێ لە نوێژکردنە، یعنی زیاتر قاچت دیار بێ، هیچ ئیشکالێکی نییە. بۆ ئافرەت بەڵێ بەڵێ قاچ دیار یعنی لە پێش کوڕت بێ، هەر لە ماڵ خۆت بین بەس قاچت دیار بێ. بەڵێ بەسەر چاو ئینشەڵا خوشکە باشەکان لەسەر بابەتەش قسەت بۆ دەکەم. ئەبێ وانە مامۆستا؟ بەڵێ ئیشکە کاتێک کە لە ماڵی خۆتای زانایان واتە ئەمە ڕازیایی زاناین لەسەر حەز دەکەی لە دواترا بۆی ئەوەندە لەسەر جەنابن نەکەوێت لە درێژەی وەڵامەکاندا وەڵامی بەڕێزیشی دەدەمەوە دایکیکەیوان. زۆر مەمنون، دەستت خۆش بێ. خوا لە ڕازی بێ خەدایکەیوان سپاس دەکەم. ئەفەرمێ ئافرەت قاچی دیار بێ لە نوێژدا، زانایان لەسەر ئەوە دوو بۆچوونیان هەیە. بەشێک لە زانایان دەفەرمونون قاچت دیار نەبێ و قاچت داپۆشراو بێ پێویستە، هەندێک لە زانایانیش فەرمویانە کە هەندێک لە زانایانیشەن ئافرەت ئەگەر لە شوێنێکا لە ماڵی خۆتا کچی خۆتی لێیە، کوڕی خۆتی لێیە، مێردی خۆتی لێیە، بێگانەیەکی لێ نییە، لە ناو ماڵی خۆتا نوێژت کردووە، دایکی کەیوان هیچ ئیشکالێکی لەسەر نییە، قاچەکانت بە دەرەوەن، قاچت بە دەرەوە بوو دانەپۆشرا بوو، بەڵێ نوێژەکەت دروستە. و ئەگەر ئەم جلانی ئێستا کە نوێژیشان زۆر شتێکی باشن، قاچتان داپۆشراوێ خوشکانی بەڕێزم لە هەموو شوێنەکە چاکترە. بەڵام ئەگەر نامەحرەمی لێ نەبوو، لە ماڵەکەی خۆتان دابوون و تەنها سنووری قاچەکانت بە دەرکەوت، جلەکەت وەکو جلی نوێژ نەبوو، مەکسیەکە دیان کراسە کوردیە داپۆشراوە، ئەستورەکەت کامو لە شیتری داپۆشتیبی، قاچەکان تیدا نەپۆشی، نوێژەکەتان دروستە و خوا تەعالە عیبادەتی هەموو لایەک قبوڵکە.